لە دوای پرۆسەی ئازادی عێراق و ڕووخاندنی ڕژێمی پێشوو زەرورەتی گۆڕانکاری نوێ لە هەموو عێراق و هەرێمی کوردستان هەستی پێدەکرا. لە عێراق حکوومەتێکی نوێ هاتبووە سەردەسەڵات و هەوڵی هەموو لایەنەکان خراپوە گەڕ بۆ نووسینەوەی دەستوورێکی نوێ کە مافی هەموو گەلان و پێکهاتەکان تێیدا بەرجەستە ببێت و گەلی کوردستانیش بتوانێت لە عێراقێکی نوێدا هەنگاو بەرەو پێشکەوتن و گەشە سەندن و ئارامی بنێت. بارودۆخ لە ناوخۆی هەرێمی کوردستان ئەگەرچی لە ڕووی سیاسی و ئەمنیەوە لە ناوچەکانی دیکەی عێراق جێگیرتر بوو، بەڵام بەدەست سیستەمی دوو ئیدارەییەوە دەیناڵاند. هەر بۆیە دوجار یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان ڕێککەوتن کە حکوومەتێکی یەکگرت و پێک بهێن و بەرەبەرە دام و دەستگاکانی کوردستان ڕێک بخەنەوە. بۆ مەبەستەش سەرەتا دەبوایە دامەزراوی سەرۆکاتی هەرێمی کوردستاندا بمەزرێت. ئەگەرچی هەر لە دوای ڕاپەڕینی ساڵی 1991 گەلی کوردستان و پارت و لایەنە سیاسیەکانی کوردستان لەسەر دامەزراندنی دامەزراوی سەرۆکایەتی هەرێم ڕێککەوتبوون، بەڵام ڕووداوە تراژیدی و ناخۆشەکانی ساڵانی دواتر ئاڵۆزبوونی پەیوەندی نێوان لایەنە سیاسیەکان زۆربەی دامەزراوە فەرمی و شەرعیەکانی هەرێمی کوردستانی پاک خستبوو. بۆیە لە دوای ساڵی 2005 و هاتنە ئارای بارودۆخی نوێ سەرکردایەتی سیاسی کوردستان بڕیاریدا دەست بە ڕێکخستنەوەی ناوماڵی کورد بکاتەوە. هەروەها سەرکردایەتی سیاسی کوردستان بۆ ئەوەی بەشداری چالاکی لە بڕیار و سیاسەتەکان لە حکوومەتی فیدراڵی عێراقدا هەبێت، بڕیاریدا بەشدارێکی کارە لە هەموو دامەزراوە سیاسی و سەربازی و خزمەتگوزارەکانی عێراقدا بکات. هەر بۆیە بە پێی ڕێکەوتنی سیاسی پێکاتەکان کورد پۆستی سەرۆکۆماری عێراقی وەرگرت و سەرکردایەتی سیاسی کوردستانیش بۆ ئەو پۆستە خوالێ خۆش بوو جەلال تاڵەبانی سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستانیان هەڵبژارد و لایەکی دیکەش بۆ کاراکردنەوە و ڕێخستنەوەی ناوماڵی کورد بە پێی ڕێکەوتنی لایەنە سیاسیەکان بڕیاردرا سەرۆک مەسعود بارزانی ببێتە کاندید بۆ پۆستی سەرۆکهێرێمی کوردستان. لە سیوێکی کانونی دووەمی 2005 سەرۆک بارزانی وەک یەکەم سەرۆکهێرێمی کوردستان لەلایەن پەرلەمانی کوردستانەوە هەڵبژێردراو. بە پێی یاسای ژمارەیەکی هەموارکراوی ساڵی 2005 یەک جێگر بۆ سەرۆکهێرێمی کوردستان دیاری کرا کە ئەرکی یارمەتیدان و هاوکاری سەرۆک بوو لە ڕاپەڕاندنی کارەکانیدا. دواتر سەرۆک بارزانی لە 12 حوزەیرانی 2005 سوێندی یاسایی خوارد و بە فەرمی وەک سەرۆکی هەرێمی کوردستان دەست بەکار بوو. ئەگەرچی تا ئێستاش هەرێمی کوردستان خاوەنی دەستور نییە و نووسینەوەی دەستور تا ئێستا چەندین کۆسپ و تەگەرەی توش بووە، بەڵام بە پێی یاسا سەرۆکهێرێمی کوردستان دەسەڵاتەکانی دیاریکراون. هەرچەندە کە خوێندنەوەی جیاواز بۆ ڕادە و دەسەڵاتی سەرۆکهێرێمی کوردستان دەکرێت و تا ئێستاش ئەمە یەکێک لە کێشەکانە لەناو هێز و لایەنە سیاسیەکانی کوردستان، بەڵام ئەزموونی ساڵانی دواتری سەرۆک بارزانی وەک سەرۆکی هەرێمی کوردستان دەریخست کە هیچ کات تاک لایەنە بڕیاری لەسەر پرسە هەستیارەکان نەدا و هەموو کات بە بەشداری و گفتوگۆ لەگەڵ لایەنە سیاسیەکانی کوردستان و پەرلەمان و حکوومەتی هەرێمی کوردستان هەنگاوی ناوە. ئەوەش بە مەبەستی زیاتر یەکخستنەوەی ناوماڵی کورد و پتەوکردنی تەبایی ناوخۆ و لە هەموو ئەو ساڵانەی کە سەرۆکی هەرێمی کوردستانیش بوو، سەرۆک بارزانی بەردەوام دووپاتی دەکردەوە کە ئەو تەنیا پێشمەرگەیەکی سادەی کوردستانە و لە پێناو مافەڕاوەکانی کوردستاندا هەوڵ دەدات. بە پێی یاسا سەرۆکهێرێمی کوردستان لە سەراستی ناوخۆ و دەرەوە نوێنەرایەتی هاوڵاتیانی کوردستان دەکات و سەرپەرشتی پەیوەندیەکانی نێوان هەرێم و دەسەڵاتە فیدراڵیەکان دەکات و نوێنەرایەتی گەلی کوردستان دەکات لە ئەنجومەنی باڵای ناوەندی سیاسی عێراق کە لە سەرۆککۆمار و سەرۆکوەزیران و سەرۆکی پەرلەمان پێک دێت. هەر بۆیە سەرۆک بارزانی لە ماوەی 14 ساڵی سەرۆکایەتی خۆیدا گۆڕانکارێکی بنەڕەتی لە دیپلۆماسیەت و پەیوەندیەکانی هەرێمی کوردستان لەگەڵ وڵاتانی جیهان و ناوچەکە ئەنجامدا. دەیان دیدار و کۆبوونەوە لەگەڵ سەرۆکی وڵاتە گەورەکانی وەک ئەمریکا و رووسیا و بەریتانیا و فەڕەنسا نیشانەی هەنگاو و بەرەو پێشچوونێکی گەورن لە دیپلۆماسیەتی هەرێمی کوردستان کە سەرۆک بارزانی لە ڕاستیدا پشکی گەورەی لە داڕشتنەوەی ئەو دیپلۆماسیەتە و دەرخستنی پێگەی نێودەوڵەتی هەرێمی کوردستاندا هەبوو. هەرێمی کوردستان هەر بەهۆیە و سەرکەوتنانی کە لە سیاسەتی دەرەوەدا بەدەستی هێنا توانی ببێتە جێگەی متمانەی وڵاتە گەورەکان و بەشداری لە دەیان کۆنفرانس و کۆنگرەی چارەنووسازی ئابووری و سیاسی و ئەمنی جیهاندا بکات. سەرۆک بارزانی لە ماوەی سەرۆکایەتی خۆیدا 8 جار لەگەڵ سەرۆککۆمارەکانی ئەمریکا کۆبوو بە تایبەت لە 25 تشرینی یەکەمی 2005 لە کۆشکی سپی لەلایەن جۆرج دەبلیو بۆشۆ پێشوازی لێکرا و سەرۆک بارزانی بۆ یەکەم جار وەک سەرۆکێکی کورد بە جلوبەرگی کوردی لەگەڵ سەرۆکی ئەمریکا کۆبووە. هەروەها چەندین جار لەلایەن سەرۆککۆماری فەڕەنسا و پاپای ڤاتیکان و
سەرۆک کۆماری رووسیا و وڵاتانی دیکە کۆبووە. لەلایەکی دیکە شۆتوانی هاوسەنگێکی دیپلۆماسی بەهێز لە نێوان وڵاتانی ناوچەکەدا دروست بکات بە تایبەت لە نێوان هەرێمی کوردستان و تورکیا و ئێران کە ئەو دەوڵەتانە خۆیان کێشەی پرسی کوردیان هەیە. تورکیا تا ساڵی 2009 بەردەوام بوو لە دژایەتیکردنی هەرێمی کوردستان، بەڵام پێداگری سەرۆک بارزانی لەسەر مافەڕەوەکانی گەلی کوردستان لەلایەک و پاشگەز نەبوونەوە لەو مافانە وای کرد کە دوجار حکوومەتی ئەکپارتی با سەرۆکایەتی ئەردۆغان ناچار بێت پەیوەندیەکانی لەگەڵ هەرێمی کوردستان ئاسایی بکاتەوە. لە قۆناغەکانی دواتردا سەرۆک بارزانی توانی هاوکار بێت لە دەستپێکردنی پرۆسەی ئاشتی لە تورکیا کە لە ماوەی ئەو چەند ساڵی کە ئەم پرۆسەیە بەردەوام بوو، گەلی کورد لە تورکیا توانی بە هەندێک مافی ڕۆشنبیری و تەنانەت دروستکردنی حەزبی سیاسی نوێ بگات. هەرچەند دواتر ئەم پرۆسەیە تووشی ئاستەنگ بوو لە پەیوەندی لەگەڵ سووریا و بە تایبەت دوای ئەوەی کە ئەو وڵاتە تووشی پەشێوی و شەڕی ناوخۆ بووە، سەرکردایەتی سیاسی هەرێمی کوردستان و بە تایبەت سەرۆک بارزانی هەموو هەوڵی خۆی خستە گەڕبەوەی کورد لە کوردستانی سووریا یەکگرتوو بن و پێکەوە هەوڵی دەستەبەرکردنی مافەکانی نەتەوەکەیان بدەن. هەر بۆیە چەندین کۆبوونەوەی لە نێوان ئەنەکەسە و پێدا ڕێک خست کە دوجار ئەو کۆبوونەوانە ڕێکەوتنەکانی هەولێر و دوهۆگیەک و دوهۆگدووی لێکەوتەوە. هەرچەندە بەداخەوە پێدا بەهۆی سیاست و پەیڕەوکردنی ئەجندایەکی تایبەت پابەندی ئەو ڕێکەوتنانە نەبوو، بەڵام لووتکەی یارمەتیەکانی هەرێمی کوردستان بۆ کوردستانی سووریا لە کاتی هێرشی تیرۆرستانی داعش بە فەرمانی سەرۆک بارزانی و دوای پەسەندکردنی لەلایەن پەرلەمانی کوردستانەوە، هێزی پێشمەرگەی کوردستان بەناو خاکی تورکیادا خۆی گەیاندە کۆبانەی گەمارۆدرا و توانی پێش لە داگیرکردنی ئەو شارە لەلایەن تیرۆرستانی داعشەوە بگرێت. پەیوەست بە پەیوەندیەکانی هەرێمی کوردستان و بەغدا سەرۆک بارزانی لە ماوەی سەرۆکایەتی خۆیدا هەوڵی زۆری خستەگەڕ کە بەغدا پابەندی دەستور بێت و مافەکانی گەلی کوردستان بە پێی دەستور ڕەچاو بکرێت. بەڵام ناکۆکیەکانی نێوان هەرێم و بەغدا بەردەوام لە پەرسەندندا بوو. نووری مالکی کە لە ساڵی 2007ەوە بە یارمەتی کورد دەسەڵاتی بەدەستەوە گرتبوو لە هەموو گفت و بەڵێنەکانی پاشگەز بووە. گرنگترین پرسەکانی نێوان هەرێم و بەغدا کە خۆی لا پرسی نەوت و مادەی 140 بودجەی پێشمەرگە دەبینیەوە بە کردەوە هیچ هەنگاوێکی بۆ نەندرا. تەنانەت کارگەیشتە ئەوەی سەرۆک وەزیرانی عێراق جوڵە بە هێزەکانی بکات و هەڕەشە لە هەرێمی کوردستان بکات. هەر بۆیە سەرۆک بارزانیش وەک فەرماندەی گشتی هێزە چەکدارەکان ڕایگەیاند هەرێمی کوردستان ئەو هەڕەشانە قبول ناکات و بە فەرمانی سەرۆک بارزانی هێزی پێشمەرگەی کوردستان لە ناوچە کوردستانیەکانی دەرەوەی دارەی هەرێم جێگیر بوو، پێشی لە هەر چەشنە پێشڕەوی و هەڕەشەی سەرۆک وەزیرانی عێراق گرت. هەروەها لە بواری پرسی نەوت کە بەغدا ئامادە نەبوو دان بە مافە یاساییەکانی گەلی کوردستان بۆ دەرهێنانی نەوت بنێت و سەرڕای دروستکردنی کۆمەڵێک بربەست و گرفتی گەورە و تەنانەت تۆمارکردنی سکاڵە لە دادگا بیانیەکان لەسەر هەرێمی کوردستان، هەرێمی کوردستان لە ماوەی سەرۆکایەتی بارزانیدا نەکتوانی دەیان کۆمپانیای بواری نەوت بۆ کوردستان ڕابکێشێت، بەڵکو جیا لە پرۆسەی دەرهێنانی نەوت، پرۆسەی گواستنەوە بە بازاڕکردنی نەوتیش لە ئاستی فراوان بە ئەنجام بگێنێت. بۆیە سەرۆک وەزیرانی عێراق دەستی بە سەپاندنی سزایتون بەسەر هەرێمی کوردستان کرد و بودجە و موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستانی بڕی کە سەرۆک بارزانی لە چەندین بۆنە و کۆبوونەوەدا ئەو هەنگاوی دەسەڵاتدارانی عێراقی بە ئەنفالێکی دیکەی گەلی کوردستان ناودەبرد. ئەو هەنگاوانەی مالکی وای کرد کە سەرکردایەتی کوردستان دوای هەڵبژاردننی پەرلەمانی لە ساڵی 2014 بە هەموو شێوەیەک دژایەتی خۆی بۆ سێبارە هەڵبژاردنەوەی نووری مالکی دەرببڕێت. بۆیە مالکی لە ئەنجامی دژایەتیکردنی لایەنە سیاسی عێراقی و کوردستانیەکان نەیتوانی ببێتەوە بە سەرۆک وەزیرانی عێراق. سەرۆک مەسعود بارزانی لە ساڵی 2005 لە پەرلەمانی کوردستان وەک سەرۆکی هەرێمی کوردستان هەڵبژێردرا، بەڵام لە هەڵبژاردننی 25 تەموزی 2009 بە دەنگی ڕاستەوخۆی گەلی کوردستان هەڵبژێردرایە و توانی 1,266,000 دەنگی دەنگدەرانی هەرێمی کوردستان بەدەست بهێنێت کە دەکاتە 170 کۆی دەنگدەرانی کوردستان و بەم شێوەیە بۆ جاری دووەم بۆ بە سەرۆکی هەرێمی کوردستان و لە 20 ئابی 2009دا سوێندی یاسایی خوارد و بە فەرمی دەستی بە کارەکانی کرد. هەر لەو قۆناغەدا بوو کە عێراق پەیوەندیەکانی لەگەڵ کوردستان بەرەو گرژی زیاتر دەچوو. لە لایەکی دیکە لە ئاستی ناوخۆی کوردستان لە دوای ساڵی 2009 لە هەرێمی کوردستان بزوتنەوەی گۆڕان وەک هێزێکی سیاسی هاتبووە مەیدان و
بەمەش نەخشەی سیاسی لە کوردستان گۆڕانی بەسەردا هاتبوو. دوای ڕووداوەکانی وڵاتانی عەرەبی کە بە بەهاری عەرەبی ناسرا و بۆ خۆی لە کارلادان و کوژرانی هەندێک لە سەرۆکی وڵاتانی عەرەبی، ئۆپۆزیسیۆنی ناوخۆی هەرێمی کوردستان بێ ڕەچاوکردنی دۆخی سیاسی ناوخۆی هەرێم و واقعی سیاسی کوردستان لە هەوڵی کۆپیکردنی ئەو بارودۆخە لە هەرێمی کوردستاندا بوون کە دوجار توندوتیژی لە نێوان هاوڵاتیان و بەشێک لە هێزانیەکان دروست بوو لە مانگی شوباتی 2011دا. بەڵام لاوازی پێگە و پەیامی ئۆپۆزیسیۆن نەیتوانی ئەو ڕوئیا و خەیاڵیان بهێنێتە دی کە لە وڵاتانی عەرەبی ڕوویدا بوو. سەرەڕایەوەش بە فەرمانی سەرۆک بارزانی پێش ئەو ڕووداوانە و دواتریش چەندین لیژنەی چاکسازی دروست بوون بە مەبەستی ئەنجامدانی چاکسازی لە زۆربەی کارتەکان و دروستکردنەوەی متمانە لە نێوان خەڵک و حکوومەت و بەرقەرارکردنی شەفافیەتی زیاتر. دوای ڕێکەوتنی مەکتەبی سیاسی پارتی و یەکێتی و ئەنجام نەدانی هەڵبژاردننی سەرۆکایەتی لە 30 حوزەیرانی 2013دا، ماوەی سەرۆکایەتی سەرۆک بارزانی لە پەرلەمانی کوردستان بە زۆرینەی دەنگ بۆ ماوەی 2 ساڵ بە یاسا درێژ کرایەوە. دواتر شاندێکی هاوبەشی مەکتەبی سیاسی پارتی و یەکێتی داوایان لە سەرۆک بارزانی کرد کە یاساکە واژوو بکات، بەڵام سەرۆک بارزانی نە یاساکەی ڕەتکردەوە و نەواژوشی کرد و ڕایگەیاند. بەم درێژکردنەوەی ڕازی نییە و تەنیا لەبەر ئاشتەوایی ناوخۆی لە ئەرکەکەی بەردەوام دەبێت. دوای ساڵێک لە درێژکردنەوەی ماوەی سەرۆکایەتەکەی عێراق و هەرێمی کوردستان ڕوبەڕووی هێرشی بەرفراوانی تیرۆریستانی داعش بووە. هەرچەندە سەرۆک بارزانی پێشتر دەسەڵاتدارانی بەغدای لە جموجۆڵی داعش لە سنوورەکانی پارێزگای نینەوە ئاگادار کردبەوە، بەڵام ئەوان ئەو ئاگادارکردنەوەیان پشتگوێ خست و لە ئەنجامدا عێراق و هەرێمی کوردستان ڕوبەڕووی کارەساتێکی گەورە بوونەوە. سوپای عێراق بە خێرایی تێکشکا و تەنیا هێزی پێشمەرگەی کوردستان بە پشتیوانی هێزی ئاسمانی هاوپەیمانەکان و بە سەرۆکاتی سەرۆک بارزانی کە فەرماندەی گشتی هێزی پێشمەرگەی کوردستان بوو، توانی ئەفسانەی داعش تێک بشکێنێت. سەرۆک بارزانی لە ماوەی شەڕی داعشدا بە شێوەیەکی بەردەوام سەردانی 8 مێحوەری پەرەکانی جەنگی دەکرد و جگە لە ئەرکی ڕێکخستنەوەی هێزی پێشمەرگەی کوردستان و دابەشکردنی مێحوەرەکان، سەرکردایەتی شەڕی دژی تیرۆریستانی دەکرد و ڕاستەوخۆ سەرپەرشتی و فەرماندەی هەڵمەتەکانی پێشمەرگەی بۆ ئازادکردنی ڕەبیعە، زومار، چیای زەرتک، بەنداوی مووسڵ و چیای شنگال و ئەوێنات و شاری شنگالی کرد و خۆی پلانی ئازادکردنی زۆربەی ئەو ناوچە و شوێنانەی دادەڕشت. هەروەها لە ماوەی شەڕی داعشدا هەولێری پایتەختی هەرێمی کوردستان ترافیکێکی قورسی دیپلۆماسی بەخۆیەوە بینی و بەرپرسانی باڵای ئەمریکا و دەوڵەتانی ئەوروپی و بە تایبەتی وەزیرانی بەرگری و دەرەوەی زۆربەی وڵاتانی ئەندام لە هاوپەیمانی دژی داعش سەردانی کوردستانیان کرد. لەو ناوەشدا سەردانی فرانسە و هۆڵاندی سەرۆکۆماری پێشووی فەڕەنسا بۆ هەولێر گرنگێکی تایبەتی خۆی هەبوو. لەو کاتەدا کە هێشتا مەترسیەکانی داعش لەسەر کوردستان کۆتاییان پێ نەهاتبوو، ڕۆژانە پێشمەرگە لە بەرەکانی شەڕ بە دژی تیرۆریستان شەهید و بریندار دەبوو و هێزی پێشمەرگەی کوردستان بە نوێنەرایەتی جیهان شەڕی تیرۆری دەکرد. لە ناوخۆی هەرێمی کوردستاندا لە سەرماوەی سەرۆکایەتی هەرێمی کوردستان قەیرانێکی قۆڵی سیاسی لەلایەن ئەو هێز و لایەنە سیاسیانەوە سەری هەڵدا کە بەڵێنی 4 ساڵی ئارامیان باگەری کوردستاندا بوو. ئەوەش دوای ئەوەی لایەنە سیاسیەکان نەگەیشتە ئەنجامێک لەسەر هەمواری یاسای سەرۆکایەتی هەرێمی کوردستان و نزیکبوونەوەی وادەی کۆتایی هاتنی ویلایەتی سەرۆک بارزانی لە 20 ئابی 2015دا. بۆی ئەنجومەنی شورا لە 7 ئابی 2015 بڕیارێکی دەرکرد بەوەی بارزانی بە هەموو دەسەڵاتەکانیەوە تاوەکو هەڵبژاردننی سەرۆکایەتی هەرێمی کوردستان لە کارەکانی بەردەوام دەبێت. ئەو بڕیاری ئەنجومەنی شورا کاردانەوەی جیاوازی لە ناوخۆی هەرێمی کوردستاندا لێکەوتەوە. هەندێک لایەنی سیاسی ڕایانگەیاند کە وەک سەرۆکی هەرێمی کوردستان مامەڵەی لەگەڵ ناکەن. ئەوە لە کاتێکدا بوو کە سەرۆک بارزانی لەو کاتدا زۆربەی کاتەکانی لە بەرەکانی شەڕ بوو، نەک بینای سەرۆکایەتی هەرێم و هەروەها هەموو وڵاتانی هەرێمی و جیهانیش هەر وەک سەرۆکی هەرێم مامەڵەیان لەگەڵ دەکرد. حکوومەتی عێراق سەرڕای ئەو هاوکاری و هەماهەنگیانەی هێزی پێشمەرگە لە شەڕی دژی داعش بۆ سوپای عێراق، بەڵام ئامادە نەبوو تەنانەت لەم دۆخە ناخۆشەشدا بودجە بۆ هەرێمی کوردستان بنێرێت. حکوومەتەکەی حەیدەر عەبادی هەمان سیاسەتی مالکی بە دژی هەرێمی کوردستان درێژە پێدەدا. بۆیە سەرکردایەتی سیاسی کوردستان لە 7 حوزەیرانی 2017 کۆبنەوەیەکی گرنگی لەسەر چارەنووسی گەلی کوردستان و جۆری پەیوەندیەکانی لەگەڵ بەغدا ئەنجامدا و بە کۆی بڕیاری لایەنە سیاسیەکانی کوردستان بڕیاردرا لە 25 ئەیلولی هەمان ساڵ ڕیفراندۆمی سەربەخۆیی لە کوردستان ئەنجام بدرێت.
لە 25 ئەیلولدا خەڵکی کوردستان بە جۆش و خرۆشێکی زۆرە و لەو ڕیفراندۆمەدا بەشداریان کردو. زیاتر لە 93 گەلی کوردستان دەنگیان بە بەڵێ بۆ سربەخۆی کوردستاندا. ئەو هەنگاوی گەلی کوردستان بووە هۆی خۆشی و شادی هەموو گەلی کورد لە هەر چوار پارچەی کوردستان و وێنەی سەرۆک بارزانی لە چەندین شار و شارۆچکەی کوردستانی ئێران و تورکیا هەڵواسرا. بەڵام ئەو پرۆسەیە بەداخەوە لەلایەن زۆر لە وڵاتانی هەرێمی و جیهانی دژایەتی کرا. ئەوەش بوێری بە حکوومەتی عێراقدا هێرش بکاتە سەر ناوچە کوردستانەکانی دەرەوەی هەرێم و لەوەشدا بەداخەوە دەستێکی خیانەتکاری ناوخۆی و هەندێک ڕێکەوتنی ژێربەژێر و یارمەتی وڵاتە دراوسەکان بۆ حکوومەتی عێراق و بێدەنگی وڵاتە زلهێزەکان کارەساتێکی لێکەوتەوە کە دوجار بە خیانەتی 16 ئۆکتۆبەر ناسراو بەمەش بەشێکی زۆری خاکی کوردستان داگیرکرایەوە کە ئەوەش دەرفەتی بە شۆڤینی و قین لە دڵەکاندا دەست بە تعریبکردنەوەی ئەو ناوچانە بکەنەوە. سوپای عێراق دەیویست هێرشەکانی بۆ سەر ناوچەکانی دیکەی کوردستان و بە تایبەت هەولێر و دهۆک پەرە پێ بدات. بەڵام خۆڕاگری و قارەمانێتی پێشمەرگی کوردستان لە پردێ و سحێلا و زومار پاشەکشەی بە سوپا و میلیشیاکانی عێراق کرد و چەندین داستانی مێژووییان لەو شەڕانەدا تۆمار کرد. ئەوەش سەرڕایەوەی کە سوپای عێراق و میلیشیاکانی حەشدی شابی پێشکەوتوترین چەکەکانی ئەمریکایان لە شەڕی دژی پێشمەرگەدا بەکاردەهێنا. لە ڕۆژی شەممەی 28 تشرینی یەکەمی 2017 سەرۆک بارزانی لە نامەیەکدا بۆ سەرۆکایەتی پەرلەمانی کوردستان داوای کرد کە ماوەی سەرۆکایەتیەکەی درێژ نەکرێتەوە و دەبێت خێرا چارەسەرێک بدۆزرێتەوە بۆ ئەوەی بۆشایی یاسایی دروست نەبێت و ڕاشی گەیاند لە دوای کۆتایی هاتنی وادەی سەرۆکایەتیەکەی ئامادە نییە لەو پۆستەدا بمێنێتەوە. بۆیە سەرۆک بارزانی بە فەرمی لە 1 تشرینی دووەمی 2017دا لەگەڵ کۆتایی هاتنی وادەی سەرۆکایەتیەکەی دەستی لەکار کێشایەوە و بە پێی یاسا دەسەڵاتەکانی بەسەر ئەنجومەنی وەزیران و سەرۆکایەتی پەرلەمان و ئەنجومەنی دادوەری دابەشکرا. دوای هەڵبژاردننی خولی نوێمی پەرلەمانی کوردستان کە پارتی دیموکراتی کوردستان توانی بووی 45 کورسی پەرلەمانی بەدەست بهێنێت، پارتی نێچیروان بارزانی بۆ پۆستی سەرۆکی هەرێم دەستنیشان کرد و پەرلەمانی کوردستانیش بە زۆرینەی دەنگی پەرلەمانتارانی ئامادە بوو لە 28 یاری 2019 متمانەی بە نێچیروان بارزانی وەک سەرۆکی هەرێمی کوردستاندا. نێچیروان بارزانی کە ئەزموونی زیاتر لە یەک دەیەکاری حکومڕانی و سیاسی هەیە بە کەسێکی شیاو بۆ ئەو پۆستە دادەندرێت. هەر بۆی هەڵبژاردننی وەک سەرۆکی هەرێم لەگەڵ پێشوازی زۆربەی وڵاتانی جیهان و کەسایەتیە دیاریەکان ڕوبەڕوو بۆ و هیوای سەرکەوتنیان بۆ خواست و لە ڕۆژی دووشەممە 10 حوزەیرانی 2019 و لە مەراسیمێکی فراواندا وەک سەرۆکی هەرێمی کوردستان سوێندی یاسایی خوارد و بەمەش قۆناغێکی دیکە لە پرۆسەی سیاسی لە هەرێمی کوردستان دەستی پێکرد. نێچیروان بارزانی لە ئەوتارەکەیدا لە ڕۆژی سوێند خواردنی ڕایگەیاند کە ئەو درێژە بە سیاسەتەکانی سەرۆک بارزانی لە ئاستی ناوخۆی و دەرەکی دەدات و هەوڵی تەبایی ناوخۆی و بەهێزکردنی هێزی پێشمەرگەی کوردستان دەدات و ڕاشیگەیاند کە هەڵبژاردن لە هەرێمی کوردستان بە شێوەیەکی دیموکراسیانە بەڕێوە دەچێت و یەکەم کەسیش کە لە ساڵی 1992 لە شاری کۆیە باسی گرنگی و پێویستی هەڵبژاردنی کردووە سەرۆک مەسعود بارزانی بووە. هەروەها گوتیشی کە سەرۆک بارزانی بە باشترین شێوە سەرکردایەتی گەلی کوردستانی کردووە لە کاتە قەیراناوی و ئاڵۆزەکان و بە تایبەت لە کاتی هێرشی تیرۆریستانی داعش بۆ سەر هەرێمی کوردستان.